سلام خوای گەورەت لە بی هاوڕێیان و نەی چلو حەوت لە کۆرسی فێرکاری مایە سکێڵ داتا بەیس لەم مانەیەدا دوای ئەوەی دیزاینی ئەو فەڕۆمان کرد کە ویستمان لە بارەی ستودنت ئینفۆرمەیشن زانیاریەکانی خوێندکار ئێستا ئەمانەوێت مانەوێت ئەو زانیاریانەی کە لە تەیبڵەکەیە هەبوو کە لە تەیبڵەکەیە هەبوو یاخود لێرەیە ئینسێرت دەکرێت یا دیلیت دەکرێت یا ئەپدەیت دەکرێت لێرەیە دەرکەوێت پێشتر ئێمە ئەگەر تێبینیت کردبێ ئەگەر تێبینی ئەوەت کردبێ یاخود ئەم وانانەت لەبیر مابێ کە لەسەر داتابەیسی فاکەڵتی هەمان بوو و تەیبڵی ستودنت لە تەیبڵی ستودنتە کۆمەڵێک زانیاریمان داخل کردبوو کە دوانزە ریکۆرد بوو دوانزە ریکۆرد بوو واتە دوانزە خوێندکار داخل کراوە بە ناو کانیانەوە و بە نمرەکانیانەوە و بە بەو بەشەی کە تایبەت پێوەی و لەگەڵ ئەو بەشایە کە تیا ئیمتحانەکەی کردووە یاخود خوێندکارە لەو بەشەیە باشە ئەگەر دیقەیت بێت ئەمە تایبڵە وگوتمان لە پالێتەوە هێناومانە و لە ڕێگەی ئەم بەشەوە و ئەمە جێتەی بڵای ئێستاچی لەسەر سۆرس کۆد دەکەی و لە سۆرس کۆد ئێمە چیەکەین ئێمە میسۆدێک دروستەکەین میسۆدێک دروستەکەین لە ناو فۆڕمەکەیە میسۆدێک دروستەکەین بۆ ئەوەی زانیاریەکانی ناو ئەو تەیبڵەی لە دابەیسە هەیە بهێنێت لە جێی تەیبڵە ببینینەوە بۆیە ئەڵێین پابلیک ڤۆید شۆ داتا تەیبڵ ئێستا میسۆدەکەمان ئامادەیە میسۆدەکەمان ئامادەیە و ئەم میسۆدە بەر لە هەموو شتێک هێنی لێرانە دەهێنین لێرەیە دەهێنین ئێستا ترای کەچمان هەیە ترای کەچ هەر کات دەیکەچێت نووسی تۆ یەکسەر تەواوی کە بۆ ئەوەی بە دوور بی لەو کێشانەی کە یەتە بەردەست سەرت لێ تێک بە لە دروستکردنی ئەو میسۆد و ستەیتمێنتانەی کە بەتەمای سیستەمەکەی پێداڕێژی ئەمە وەکو ترایکەچ ئێستا چیمان هەیە ئەڵێین کۆل یەکسانە بە درایڤەر مانیجەر دۆت get connection dot get
كل شيء باش شي معنى هي جي جي دي بي سي ماي اس كيو ال لوكال هوست و دوتر او داتا بيسي كهمان باشا انجارة و او پاسورد كامل بيت باشا استا ستريمي كيوري من هي باشا تشكيوري اما امان بيت ام تيبلا زالیارکانی نو تبلی داتا بیس اگر بهنم لجه تبلا دینی نو بویا اگر دقت بید تبلا که نمای SQL سرکر چون نمای SQL اما حالا گریم کوپی اکیم و ای بین لما شیر دانينو لما شيا دانينو دواتر علين بي اس تي يكسانا با كون دوت prepared statement چی معنی کیوی که اتوماتیکی خوی دهنه دوی او الین ار اس ار اس یکسان به پی اس تی دوت اکسیکیوت کیوی باشه ليريا اگر دقت بيت جنسر انترنت جنسر انترنت و ليريا نسين RS to RS to XML dot jar. I'm Basha. داونلود دکین هر وقت چون کنکتر یک من SQL جافا SQL کنکتر یک من هنا داونلود وان کرد کلیچی لسر اکین ایستا پیمان الله آماده کلیچی لسر اکین فایل سیف باش دوائی اوه دوای اما اچین لا بشی داونلود بشی داونلود rs to xml اطوانی هلی را ایشی پیوکی اشتوانی بی خیطنو
فولدری پروژه کرده با اوی لگوست نوی فولدر که بیچش ایشکانتی پیپید باش. استا اما اگر بیوجر موا و جاره چیتر الان آد اچ موا سر فولدری پروژه کم و فولدری نیت بینز کم و بدوای Login for multi user with DB account. Esta file like the area come was selected here. Hena now project. Basha. Awake a minute, take me lay again. Awake a minute, take me lay again. ناوی اینا کمان نگوری و ناوی تیبلا کمان نگوری و هر بس هر با جی تیبل یک نومن بردوا بویا راست خو هر یک سر علین جی تیبل یک دوت سیت مودل دوت set model باشه و لیره الان d b u t i l s dot چی معنیه result set to table model او ار اسش اتوماتیکی رو بخوی دا امیت رو باشه اوی که امیت رو لیرانه لین جی اپ شمپن دوت شو مسیج نا زور باش استا رنی پروژه کرد ببودن پاسورد من لبیر چوی و دیسان دبو پاسورد دانی دبو پاسورد دانیم من پاسوردی زور باشه ایسا جاره که تر رنی سیستم اکم دو ایوی پاسورد رو دهنه ایوه باشه ایسا تیولاکی هنه تیولاکی هنه بلام اگر جد دقت بن تیتلی تیولاکم بزابد هر وقت اوی وای که من چیم کردوه تیبل کم لذت بیست که یا پیادرس کردو. باشه. بالام شتی چی جوان نیه لراسیا. شتی چی جوان نیه لراسیا. بویا من چی اکم. یعنی ام اینم نهید. ام کیوریم نهید. ایگوار. الیم ستیود No select stud no as chi student atwanin blame no student no basha farize wa student stud name stud
stewed name as chief. Student name. Fariza wa awika ma watawa stewed grade as great. Alright. Balos letter. Injara dipped exam. Dipped exam as وگر اگر هاتو لما نطوانی راست خو کرد که بنویسید چیله که درست کی و روا بایرانه لیره و دست که با نوسینی او چیله ایتر که خود اتاید Stewed no as student no. Basha, har boshi oya. Alright. Ta tawaf shal dakan. Bam shi oya. Dubara akito. Ta tawaf shal dakan. Bam shi oya. دوباره آقای تو. تاوم من نکردم. Student نو و الیم دیپارتمن نو. باشه. استا. دسته که نو با رانی پروژه کمان که همان سرکه شتکه من همی بوری ستودنت لجاتی ستود باشا و ستودنت نیم لجاتی Should name wa grade hena mana lajati stud grade basha ama o bashi kataybat bu ba dalkotni zaniyarakani no table ka zaniyarakani no table ka لذا تابعیت که درس وان کرد. استا اگر جاری چیتر سر لونه پروژه کردم. بونمونه پروژه کردم اگر. آلم. ادمین. با یوزر به لوجین کم. وقتی یوزر داخل بی، اتیم سر student information the student information ثانية ركانة بطاعتي هاد اوهيك امانيتها هل يقلبتني insert delete update ايش بخوا هل يقيم طواوي چونيتي نسيني كودكي باسكي بوئب زور سواس بوجوه كرتبتها